لە کاردانەوەی ئەو داگیرکاریە یاخود و هێرشەی کە چەکدارانی تالیبان کردیانە سەر ئەفغانستان و بەهێمنی ویلایەتەکانی ئەفغانستانیان کۆنتترۆل کردووە ئەمڕۆ چوونە کابولی پایتەختەوە سەرۆکی وڵاتی شکۆشکی کۆماری بەجێهێشت و بەرەو دەرەوەی وڵات و زۆربەی کاربەدەستانی ئەو وڵاتە لە حکوومەت و لە سەرۆکایەتی وڵات وڵاتیان بەجێهێشت ئەفغانیەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا خۆ پیشاندانێکی ناڕەزاییان ساس کردووە زانیاری زیاتر لە پەیامنەرمان ڕەحیمی ڕەشیدی وەرەگرم ڕەحیم سڵاوت لێبێ ئەفغانیەکانی ئەمریکا بۆچی خۆ پیشاندانەکەن ئەیانەوێ چ پەیامێک بگێنن و ئەڵێن چی هەروەکو خۆتان دەیبینن و گوێتان لە ئێستان لە بەردەمی پۆشتی سپیدا ڕەوەندی ئەفغانی پێکەوە خۆ بوونەتەوە بە داوای دادپەروەری دەکەن لە ستەیجمنت و بەیاننامەکانی ئەواندا بە وردی بازنەوە کرابوو کە گوێبەستێکی ئاسایشی لە نێوان واشنگتۆن و کابولدا هەیە و دەبوایە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا پابەند بەو ڕێکەوتن و واژۆ لە نێوان کابل و واشنگتۆندا بێت ئەوان بە چاوی پڕ لە فرمێسکەوە بەدڵێکی بریندارەوە شاهێدی ئەو بارودۆخەن تا ئێستا لە وڵاتەکەیان دێتە گۆڕێ و باز لەوە دەکەن کە هێز و تالەبان بە پشتیوانی پاکستان و ئێران توانیویانە دەست بەسەر وڵاتەکەدا بگرن و چەند کاتژمێرێکیش بەر لە ئێستا لە ڕاستیدا بچنە نێو کابولی پێتەختەوە ئەو دەرەنجامە وای کرد کە سەرۆکی وڵات ئەشرەف غەنی وڵاتەکە بەجێ بێڵێ و سپای ئەفغانستان لە ڕاستیدا نەیتوانی چۆنەترین بەرگری بکانم پەیوەندیدا سەرەڕای هەموو ئەمانە ئەو ئەفغانیەکان ئەوانەی کە ئێستا لێرەن لە ڕاستیدا داوای بە تەنگەوە هاتنی ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان دەکەن داوای بە تەنگەوە هاتنی کۆمەڵی نێودەوڵەتی دەکەن و بە تێک ڕاوبانگەوازە دێننە گۆڕێکە ئەفغانستان و ئەفغانیەکان شایانی ژیانێکی باشترن ڕەوەندی ئەفغانی دەیەوێت لە ڕۆژان و خەوتووەکانی داهاتووشدا خۆر و کۆبوونەوەی ناڕەزایەتی زۆرتر دێنێتە ڕۆژەکەوە بەڵکو بتوانێت بڕیاری کۆشتی لێرە بگۆڕێ و کۆنگرێسی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش هاوکاری بێت بە تایبەتی ئێستا ئێمە دەزانین لە کۆنگرێسی دەنگێکی ناڕەزایەتی بەهێز هاتۆتە ڕۆژەکەوە چونکە پێیان وایە ئەفغانستان جارێکی دیکە دەبێت بە ناوەندی تروریزم و ئەڵقاعیدە و گرووپەکانی دیکە و ئەمە گیانێکیش دەکا بە بەردەمی داعش و ڕێکخراوە تروریستیەکانی دیکەدا هەرچێت بێت ئەم خەڵکە لێرە وڵاتەکەی خۆیان خۆش دەوێ و نانەوێ جارێکی تر بەرێنەوە ژێر زەبر و زەنگی تالەبان و باش ژێر سنداژۆییەکانی تالەبان باشە پەیامنێرمان ڕەحیمی ڕەشیدی لە واشنگتن دی سی لەبەردەم کۆشکی سپی گەلێک سوپاس. سپاس کە بینەرمان بوون.